لەوانەکەی پێشوو ئەڕستۆ ئەو بۆچوونانەی ڕەت کردەوە، ئەو ئەو بۆچوونەی ڕەت کردەوە کە پێی وایە لێکدژەکان بنەمای بوونی شتەکانن. ئێستا تەبەن هەڵوەشاندنەوەی ئەو بۆچوونە لەوەوەیە کە سەرەتا وا وتراوە، ئەوەی کە لە سەرەتاوە هات بنەما یەکە، یانی ئەوەی کە هەموو ئەمەی لێ پەیدا بووە یەک دانەیە. ئایا لە یەک دانە زیاترە یانی دوانە، سیانە، چوارە یا وەکوو ناکۆتادارە؟ ئێستا ئەوەی کە یەک دانەیە پێشتر لە وانەکانی پێشوو لە بەشەکانی پێشووە ئەم بۆچوونەی هەڵوەشاندەوە. دواتر کە دەڵێت دوو دانەیە لێکجەکانن دەبێت لێکجەکان بن ئەو دوو دانەیەش کە وەک بنەما ئەویشی لێکدایەوە و هەڵیوەشاندەوە ئێستا دەچێت بۆ ئەوەی کە ئایا دەکرێ بنەماکان لە دوو دانە زیاتر بن یانی بۆ نموونە سێ دانە بن و ئەم سێ دانەیە بزانین لە کوێوە هاتووە. تەبعەن ئەم لە ڕەخنەکردنەکەیا هەوڵ دەدا لە ڕاستیا ئەوەی کە بابەتە، بابەتیش کە بیری لێ دەکەیتەوە ئەو ئەوەیە ئەو شتەیە کە شتەکانی تر هەمووی لەسەری ڕاوەستاون، تاوان بە جەوهەریشەوە هەوڵ دەدا ئەمە بکاتە ئەولەویەت بدا بەم بابەت. کە ئەولەویەتشت دا بە بابەت ئەو کاتە تۆ ئەولەویەتت داوە بە چی؟ بە مادە. یانی یەکەم جار کە بنەماکە بنەمای یەکەم دانەی لە بنەماکان ساغ دەکاتەوە و ئیشی لەسەر ساغبوونەوەی دەکات لە ڕاستیا مادەیە. ئەو ماددەیە کە شتەکانی لێوە پەیدا بوون. بەڵام چییە بە شێوازێک دەڕوات کە تۆ هەستی پێ ناکەی کە ئیش لەسەر ئەوە دەکا. بەڵام هەموو ئەم هەوڵانە هەنگاوانەی کە دەینێ لە پاڵ ئەوەشا بۆچوونەکانی تر ڕەت دەکاتەوە، دەیەوێ بمانگەیەنێتە ئەوەی کە شتێک لێی دڵنیا بین بنەمایە جارێ بەر لە هەموو شتێک چییە؟ بابەتە. ناشڵێ هیولایە تەبعەن دەڵێ بابەتە. لە بەشی حەوتەما دەڵێ ئێمە نازانین بڵێین جەوهەر مادەیە یا شێوەیە نەمان وەدا شتێک لە شێوە مادە پێک دێ دەڵێ ئەمەش جارێ شتێکی غامزە و ڕۆشن نییە بەڵام هەموو کارکردنەکەی ئاواوە دەڕوا بەرەو ئەوە ئاراستە وەردەگرێ کە ئەوەی کە سەرەتا دەردەکەوێ وەک بنەما و حەقی شایستەی ئەوەیە وەکو بنەما دەرکی پێ بکەیت چیە بابەتە و بابەتیش ئەوەیە کە شتەکانی لەبارەوە دەوترێ لەبارەی بابەتێکەوە دەڵێن ئاوایە و ئاوا نییە و بەو شتە کە دەڵێن بابەت لێرە مەفهومی بابەت بەکاردێنرێت مەفهومێکی عامی هەیە کە ئێوە لە خوێندنا وەرتان گرتووە کە دەڵێی بابەتی ئەم دەرسە چییە؟ باب یانی چی؟ یانی ئەوەی کە ئێمە باسی لەبارەوە دەکەین چییە؟ تەبعەن ئەمە هەر مەعنای ئەو بابەتەی هەڵگرتووە کە ئەڕستۆ بەکاری دێنێ. بەڵام لێرە بابەت یانی کە باسی دەکا بابەت عیبارەتە لەوەی کە تۆ دەتوانی لەبارەیەوە بڵێی چەندە، چۆنە، یانی لە کوێیە، لە چ کاتێکە، کاتەکەی کات و کاتیگۆریەکانی دەتوانین بۆ بەکاربێنی و هەمووی لە بارەی ئەو شتەوە بڵێیت. ئەو شتەش هەڵیگرێ یانی وەریگرێ ئەو شتە بابەتە. تەبعەن جەوهەر لە بابەت جیا دەکرێتەوە، جەوهەر ئایا جەوهەر بابەتە یا جیایە لە بابەت؟ ئەمانە کۆمەڵێ بابەتی مەسەلەی ترن کە دواتر ڕۆشن دەبنەوە. بەڵام ئێمە کاتێک کە بیر لە بابەت دەکەینەوە بەو شکڵە، کاتێ بیر لە بابەت دەکەینەوە لە مەوزوعی بوونە، چونکە ئەمەیان کە دەڵێین ئەو بابەتە قسەی لەبارەوە دەکەین ئەمە لە لە مەوزوعی بوونا نییە، ئەمە لە مەوزوعی ناسینایە. یانی ئەمە کاتێک کە دەڵێن ئەو شتە ئاوا و ئاوایە ئەوە خەریکی ناسینی ئەو شتەین. ئەوە لەو کاتە بیرمان لێ نەکردووەتەوە کە ئەم شتە لە بوونایە دێتە بوون. یانی بیر لەوە ناکەینەوە چۆن ئەم شتە لە کوێوە هەیە، چۆن هاتووەتە ئێرە و وجوودی پەیا کردووە. یانی قسە لە بارەی وجوودیەوە ناکەین. یانی بیرکردنەوەکەمان لێرە ئپسمۆلۆژییە، ڕەبتی بە زانینەوە هەیە. ئەو شتە چۆن بزانین ئاوایە، کاتێ لە بارەیەوە ئەوە دەڵێین. بەڵام کاتێک کە لە بوونی ئەو شتە دەکۆڵینەوە، بیرکردنەوەکەمان ئۆنتۆلۆژییە، ئەپسمۆلۆژی نییە. جا کە لێرە بابەت کە ئەم باسی دەکا لە ڕاستیا کە باسی بابەت دەکا بابەت لێرە یانی بیرکردنەوە لە بابەت بیرکردنەوەیەکی ئپسمۆلۆژیە یانی بۆ ناسینی بابەتە نەک بۆ ئەوەی کە بزانین بابەت لە کوێوە هاتووە یانی ئەمەی کە پێی دەڵێن بابەت چۆن هەیە و بەچی هەیە لەسەر چ ئەساسێک لێرە وجودی پەیا کردووە یانی لێرە تا حەدێک کەین تێکەڵ بووە ئەو دوو شتە تێکەڵ بووە یانی پرۆسەی بوون لەگەڵ ئەوەی کە لە دوای بوون هەیە کە پرۆسەی کارکردنی شتەکانە جۆرێک لە تێکەڵی تیا دروست دەبێت ئێستا قسە لەبارەی ئەوە دەکا ئەرستۆ بنەماکان دوانن یا سیانن پەرەگرافەکە ئاوا دەست پێ دەکا ئەڵێ دوا بە دوای ئەمە دەتوانین بپرسین بنەماکان دوانن یا زیاتر لە دوانن یان لە دوای ئەوەی کە ئەوەمان ڕۆشن کردەوە لێکدژەکان چین دەتوانین ئەوە بڵێین ئێستا دەتوانین ئیتر ئەو پرسیارە بکەین ئایا بنەماکان دوو دانەن یا زیاتر لە دوو دانەن تەبعەن پێشتر ئەوەی ساغ کردوێتەوە کە یەک دانە نییە دەڵێ دێرە لێرە دەڵێ دەڵێ ناکرێت بنەما یەک دانە بێت بەڵام سەبەبەکەشی دەڵێ چونکە گەر لێکدژەکان بنەما بن ئەوە ئەوان یەک دانە نین. یانی ڕەتکردنەوەکەی بۆ ئەوەی کە بنەما یەک نییە لە ڕێگەی چیەوەیە؟ لە ڕێگەی لێکدژەکانەوەیە. کە ئێمە دەڵێن لێکدژەکان یەک لێکدژ نییە، دایمە ئێمە جووتە لێکدژێکمان هەیە. یانی دوانمان هەیە کە لە بەرامبەر یەک وەستاون. یانی لێکدژەکان هەمیشە دوانن. لەبەر ئەوە خۆیان دوانن ناکرێ بڵێین ئەوان ئەوانیش ئەگەر بنەما بن ناکرێ بڵێین یەک دانە بنەمایە چونکە لێرە لێکدژەکان دوانن و بنەماشن. ناشکرێ دوو دانە بن یا زیاتر بن و ناکۆتادار بن. یانی ناشکرێ دوو دانە بن ناشکرێ ناکۆتادار دانە بن. کەواتە بنەماکان نە یەک دانەیە نە دوانە نە ناکۆتاداریشە کەواتە شتێکە لە دوان زیاترە بەڵام چەندە جارێ نازانین بەڵام ئەوەش دەزانین کە ناکۆتادار بنەمامان نییە یانی ژمارەیەک لە ژمارەکان دەتوانین بدەین بە بنەماکان یانی بنەماکان بە ژمارەیەک لە ژمارەکان هەن یا چوارن یا پێنجن یا شەشن یا دەن ئەڵێ چونکە اینجا بۆ ناکۆتادار بنەمامان نییە ئەوە ئەڵێ چونکە گەر ناکۆتادار بن ئەوە ئەوەی کە هەیە نازانرێت و جگە لەوەش هەموو ڕەگەزێک تەنها یەک لێکدژ هەڵدەگرێت و جەوهەریش یەک ڕەگەزە، بۆیە هەر دەبێت ئەوەی کە دێتە بوون لە کۆمەڵە بنەمایەکی کۆتادارەوە هاتبێتە بوون. بۆ ناکۆتادار نییە؟ ئەڵێ لەبەر ئەوەی ئێمە دەتوانین شتەکان بزانین ئەوە ناکۆتادار نییە چونکە ئەگەر ناکۆتادار بوایە ناکۆتادار شتێکە نازانرێت بەڵام ئێمە لەبەرەوەی دەتوانین ئەوەی کە هەیە بیزانین و دیاریکەین کەواتە ناکۆتادار نیە بە معنایەکی تر ئەگەر ناکۆتادار بنەما هەبێ لەبەرەوەی ئەوەی ناکۆتادارە نازانرێ هەر پێویست ناکە ئەسڵەن بیر لەم مەسەلەیە بکەینەوە ئێمە بە شوێن ئەوە بگەڕێین ئەم شتە بزانین ئەمە شتێکە نازانرێ و تەواو دەبێت سەری بنرێتەوە بۆچی چونکە بیرکردنەوەی ئێمە ناتوانێ ئەوەی ناکۆتادارە تەسەوری کە ناتوانێ احتوای کە ناتوانێت لە خۆ ینی بێنینە ناو فکرکردنەوەی خۆمان ئەوەی ناکۆتادارە تەسەور ناکرێت کە تەسەوریش نەکرا نازانرێت چونکە تۆ ڕێگەی چەوە دەتوانین شتەکان بزانین لە ڕێگەی تەسەورکردنیانەوە و ئینسان قودرەتی تەسەورکردنی شتەکانی بەڵام حەیوانێک قودرەتی ئەم تەسەورکردەی نییە لەبەرئەوەی حەیوانێک ناتوانێت شتەکان بزانێت بەڵام مرۆڤ دەتوانێت لە ڕێگەی تەسەورکردنیانەوە بیزانێت ئەم جیازی تەسەورکردنەی ئێمە ناتوانێت تەسەوری ئەوە بکا کە ناکۆتادارە بۆچی چونکە هەر تۆ وتت تەسەور یانی چی یانی ئەو شتە تەحدید کردووە یانی هەموو تەسەورکردنێک چییە دیاریکردنە وێناکردنی هەر شتێک یانی چی؟ یانی ئەو شتەت لە حدودێکا داناوە ئینجا دەتوانی وێنای بکەی. لەسەر خۆتان بیرکردنەوەی تەسەورتان تاقی کەنەوە ئەوەی کە تەسەوری شتەکان بکەن ناتوانی تەسەوری ئەوە بکەی کە مەحدود نییە ناتوانین تەسەوری ئەوە بکەی کە سنووربەند نییە سنوورێکی نییە لەبەرەوە ئەگەر ناکۆتادار بنەوە ئێمە هەر لە ئەساسەوە نەدەبوو بتوانین. نە ئەو پرسیارە بکەین کە ئێمەی بەرەو ئێرە هێناوە، نە ئەو وەڵامانەش بدەینەوە کە تا ئێرە دراونەتەوە. یانی ئەگەر باتایە و ناکۆتا دار بوایە ئەو کاتە دەبوایە فعلەن زانین بوونی نەبوایە. ئەمە ڕێک ئاوا دەکا. مادام ئێمە دەتوانین بزانین کەواتە ئەوەی کە هەیە چی نییە؟ ناکۆتادار نییە. نییە نا ناکۆتادار نییە یانی کۆتادارە. بۆچی؟ چونکە زانینی ئێمە مەربوتە بە کۆتادارەوە. یانی ئەگەر دابنێین فەرەزەن ئینسانێک ناکۆتادار بێت تەبان لە ڕووی کە دەڵێ ناکۆتادار باسی تەمەن و فلان و فیسار ناکەین یانی هەر بە کولیەتی بوونی خۆیەوە ناکۆتادار بێت چی ڕوودەدا؟ هیچ هەموو شتێک ڕادەوەستێ یعنی کە تۆ دەڵێی شتێ ناکۆتادار ئەسڵەن هەر جوڵەش نامێنێت چونکە جوڵە لە شتی ئەگەر ناکۆتادار بێ یعنی هەموو جێگاکە دەگرێ ئەو کاتە شتێک ناجوڵێ لە شوێنێکەوە بۆ شتێکی شوێنێکی تر یعنی دەبێ یەکیش بێت و ناکۆتاداریش بێ ئەو کاتە ئەسڵەن جوڵەش وجودی نییە بۆ ئەوەی جوڵە هەبێ دەبێ لەناو خۆیان بجوڵێ دەی لەناو خۆشیا بجوڵێ دەبێ بەشێکی لەناو خۆیان جوڵە بکا نەک هەمووی جوڵە بکا چونکە هەمووی جوڵە بکا بۆ کێ جوڵە دەکات ناکۆتادار ئەگەر جوڵەی کرد ینی چی ینی بۆشاییەک هەیە ینی کە بۆشایی ژەبوو ینی چیە ینی کۆتایی هەیە لێرەوە ینی جوڵەش ممکن نیە ینی زۆر شتی تریش هەیە کە ممکن نییە هەبێت ینی ئەی دوای ئەوە دەڵێ چی؟ ئەڵێ هەموو ڕەگەزێک تەنها یەک لێکدژ هەڵدەگرێت و جەوهەریش یەک ڕەگەزە، بۆیە هەر دەبێت ئەوەی کە دێتە بوون لە کۆمەڵە بنەمایەکی کۆتادار هاتبێتە بوون. کاتێ شتێک هەیە لێکدژەکان وتمان بەبێ بوونی شتێک کە لێکدژەکان لە خۆیان هەڵدەگرێت لێکدژەکان ناتوانین ناتوانن هەبن. یانی لێکدژ ڕەش و سپی بە جیا لە دەرەوەی شتێکە لێکدژ نین. بۆچی؟ چونکە لە دەرەوەی شتێک دەتوانن هەبن هەردووکیان لە شوێنەکە هەبن نەک لە ناو شتێکە. فەرەزەن ئێمە ئەو سەلاجەیەمان هەیە سپیە و بەڵام ئەو شتەی تریشمان هەیە ڕەشە سپیەکەش هەیە و ڕەشەکەش لە هەمان شوێنە هەیە. بەڵام سپیەکە لە شتێکایە و ڕەشەکەش لە شتێکی ترایە یعنی کەواتە ئەم ڕەش و سپیە لە دەرەوەی کە لە دوو شتی جیا هەن ئەوە لێکدژ نابنەوە چونکە مادام هەن کەواتە لێکدژ نین لێکدژ ئەوەیە کە یەکێکیان بەبوونی ئەویتریان وجودی نامێنێت بەڵام ئێستا لە یەکێک لەو شتانە ئەگەر ڕەش و سپی کۆکەینەوە کۆ نابێت وەکو وایە کە دەڵێی شتێک ناتوانێت لە هەمان کاتا دوو شت ناتوانن لە هەمان کاتا لە یەک شوێنا بن یانی شوێنێک کە تەنها ئەو شتە دەگرێ ناتوانین تۆ شتێکی تری تیا دانێی چونکە ئەو شوێنەکەی پڕ کردوێتەوە یانی ئیلانە دەبێ ئەو شتە بەتاڵ ببێت اینجا شتەکەی تر دەتوانێت لەو جێگایە وجودی هەبێت لەبەرئەوە شتەکان لێکدژەکان لە دەرەوەی ئەوەی کە لەناو یەک شتا بن چییە؟ لێکدژ نین. وە شتەکان کاتێ لێکدژن کە لەناو یەک شتا کۆ دەبنەوە. کە لەناو یەک شتیشا کۆ بوونەوە یەکێکیان دەتوانێ لەناو شتەکە هەبێ ئەوی تریان لە کوێیە؟ لە دەرەوەی شتەکەیە. یانی کەسێک کە نەخۆش بوو ناکرێ لە هەمان کاتیشا ساغ بێ. نەخۆشی یانی نەمانی ساغیەتی. حزوری ساغیەتیش یانی نەمانی نەخۆشی. لەبەر ئەوە بەڵام دەکرێ کەسێکی ساغمان هەبێ و کەسێکی نەخۆشیش لە پاڵیا هەبێ. ئەو کاتە نەخۆشی و ساغی مادام هەردووکیان لە هەمان شوێنا لە دوو شتی جیاوازان ئەوە کاتێ لە دوو شتان لێکدژ نین بەڵام کاتێک کە لە ناو یەک شتا دەبن یەکێکیان تەنها دەتوانێت بێت هەردووکیان ناتوانن هەبن. ئەڵێ مادام ئەمە وایە کەواتە بنەماکان کۆتادارن. یانی چی؟ یانی مادام ئەمە ئاوایە کەوا هەست دەکەین بەلایەنی کەمەوە دەبێت دوو بنەما هەبێت. یەکێکیان لێکدژەکەیە، یەکێکیان ڕەگەزەکەیە کە لێکدژەکەی هەڵگرتووە. یانی ئەگەر لێکدژەکانیش خۆیان دوو بنەما نەبن، لەبەرئەوەی لێکدژەکان لێکدژ نین ئەگەر بێت و لەناو شتێکا نەبن، ئەوە چییە؟ ئەوە لێکدژێک و شتێکمان هەیە کە دەکرێ ئەم دوانە بنەماکە بن. کەواتە بنەماکان کۆتادارن، بێکۆتا نین. ئەڵێ بۆیە دەبێت ئەوەی کە دێتە بوون لە کۆمەڵێ بنەمای کۆتادارەوە هاتبێتە بوون نەک لە کۆمەڵێ بنەمای ناکۆتادارەوە. ئەڵێ باشتریش وایە وەک ئەوەی کە ئەمپادۆکلس وتویەتی ئەوەی هەیە لەوەوە هاتبێ کە کۆتادارە نەک ناکۆتادارە. تەبعەن ئەم دێڕەی دواتری کە دەخوێنمەوە لە هەندێک لە تەرجەمەکانا نەبوو و لە هەندێک وەرگێڕانەکانا هەبوو. ئەڵێ ئەو ئەمەی لەوەوە وتووە کە ئەنکساگۆراس وتویەتی ئەوەی هەیە لە ناکۆتادارەوە هاتووە. یانی ئەمپادۆکلس بە پێچەوانەی ئەنکساگۆراسەوە کە دەڵێ ئەوەی هەموو ئەمەی کە هاتووە لە کۆمەڵێ بنەماوە هاتووە کە چین؟ ناکۆتادارن. ئەڵێ باشتر وایە وەکو ئەمپادۆکلسی بوتایە و باشتریش وایە ئێمە وا بیر بکەینەوە کە بنەماکان کۆتادارن نەک ناکۆتادار. بۆچی؟ چونکە ئەگەر ناکۆتادار بوون ئەوە بیرکردنەوە لێیان مەحاڵە. ئەڵێ لەبەر ئەوەش لە لێکدژەکاندا ئەوە هەیە کە هەندێکیان لە پێشترن لەوانی تریان و جگە لەوەش هەندێک لێکدژەن لە لێکدژی تر تری جگە لە خۆیان دەکەونەوە وەک شیرینی و تاڵی و سپی و ڕەش. ئەمەش ئەوە دەگەیەنێت کە لێکدژەکان جێگیر نین بەڵام دەبێت بنەماکان هەمیشە جێگیر بن. ئەمە لێرەوە ئیتر دەست دەکا بە ئەوەی کە ئەوە ڕۆشنکاتەوە لێکدژەکان بۆ بنەما نین. ئەو وینەی دایناوە، ئەو ئەساسەی دایناوە بۆ هەڵوەشاندنەوەی ئەوەی کە لێکدژەکان بنەما نین چییە؟ مەوزوعی جێگیرییە، مەوزوعی نەگۆڕانە. یانی بنەما دەبێ نەگۆڕ و جێگیر بێت تا شتەکانی لەسەر ڕاوەستن. کاتێ شتێک زانیمان دەگۆڕێت و جێگیر نییە، ئەوە ئەو شتە بنەما نییە. باشە لێکدژەکان بزانین جێگیرن یا گۆڕاون. ئەڵێ کاتێ بیر لە لێکجەکان دەکەینەوە دەبینین هەندێکیان لە پێش هەندێکی تریان یعنی هەندێکیان هەندێکی تریان لە خۆ دەگرێت هەندێکیان ڕەگەزن ئەوانی تر دەکرێت بە جۆری ئەو ڕەگەزیان بزانین یعنی ئەوەی کە ڕەگەزە ئەوانەیە لە خۆ دەگرێت کە لە خوار خۆیەوەن جۆرن و ئەمانیش لەخۆگیراوەکەن، لەوانەی پێشوا لەبارەی لەخۆگیراو و لەخۆگرەکەوە شتێکمان وت، بەس دەکرێ فعلەن مەبەستی ئەرستۆ لەمە بێ کە لە ڕووی پۆلبەندییەوە هەندێکیان دەچنە ناو هەندێکی تریان، هەندێکیان هەندێکیان دەگرنە خۆیان و هەندێکیشیان لەخۆگیراوەکانن. ئەڵێ کە باسی پێشتر و دواتر دەکەین دایمە ئەوە دانێن کە بیر لەوە بکەنەوە کە مەبەست لێی لە پۆلبەندیە لە مەوزوعی ڕەگەز و جۆر و پۆلەکانە یانی وەکو ئەوەی کە دەڵێن زیندەوەر زیندەوەر ڕەگەزە بۆچی بۆ مرۆڤ و کەروێشکە ئەم دوانە هەردووکیان زیندەوەرن بەڵام دوو جۆری جیاوازی زیندەوەرن زیندەوەرەکە ئەم دوانە لە خۆی دەگرێ ئەمانیش لە خۆ گیراوەکەن کەواتە زیندەوەر لە پێش چێوەیە لە پێش مرۆڤ و کەروێشکەوەیە چونکە ئەم دوانە ئەو لە خۆیان هەڵدەگرێ و کۆیان دەکاتەوە شتێکی تریش دێنێت بۆ ئەوە یانی ئەڵێ ئەم پێش پێش و دوایە کە هەندێکیان لە پێشن و هەندێکی تریان هەندێکی تریان لە خۆ دەگرن ئەمە وامان لێ دەکا ئێمە نەتوانین لێکدژەکان بە بنەما بزانین بۆچی چونکە ئەگەر هەندێکیان لە پێشتر بن ئەوانی تر لە دوا بن ئەوانەی لە دوان لە لەوانەی پێشوو کەوتونەتەوە کەواتە ئەوانەی پێشوو بنەمان بۆ ئەمانەی دواییان ئەگەر ئەوانەی پێشوو بنەما بن بۆ ئەمانەی دواییان، ئەو کاتە تووشی لێکدژی دێینەوە لەویای کە لێکدژەکان هەم خۆیان بنەمان و هەم ئەوەشن کە لە بنەما کەوتووەتەوە. کەواتە لێرە ناکرێ بڵێین لێکدژەکان بنەمان. یەکێکی تریان ئەوەیە کە لێکدژەکان گۆڕانیان بەسەرا دێ. یانی لێکدژێک دەبێت دەگۆڕێت بۆ لێکدژێکی تر. ئەڵێ بۆ نموونە شیرینی و تاڵی، سپی و ڕەش ئەمانە دەگۆڕێن بۆ یەکتر. مادام دەگۆڕێن کەواتە چی؟ کەواتە جوڵاون و جێگیر نین و بنەما نابێ بگۆڕێ بۆ شتێک. بنەما خۆی ناگۆڕێ بۆ شتێک، بنەما شتەکە دروست دەکات. یانی ئەو شتە لەسەر ئەم بنەمایە دروست دەبێ بەبێ ئەوەی ئەم بنەمایە بگۆڕێ بە شتەکە. بەڵام کاتی ئێمە دەبینین لێکجەکان دەگۆڕێن بۆ شتانێکی تر، کە دەشگۆڕێن یانی هەر خۆیان دەبن بەو شتە، یانی لێرە نامێنن دەچنە شتێکی تر، دەچنە ناو قاڵبێکی ترەوە. مادام ئەم جوڵە و گۆڕانەیان تیا و خۆ گۆڕکێیان تیایە، کەواتە جێگیر نین و ناکرێ چی بن؟ ناکرێ بە بنەماکانیان بزانین. ئەڵێ ئەوەشمان ڕۆشن کردەوە کە بنەما یەک دانە نییە و ناکۆداداریش نییە. باشە ئەگەر بنەماکان کۆتادار بن چەند دانەن؟ ئەڵێ گەر بنەماکان کۆتادار بن و لێکجەکان بن ئەوە دوو دانەن. لێرەدا ئەوە دێتە ناو باسەکەوە گەر دوو دانە بن و لێکدژیش بن ئەوە مرۆڤ لەوە سەری سوڕ دەمێنێ چۆن دەکرێت چڕبوون چڕبوونی شتێک چڕبوون شتێک بکات کە شاشبوونە یانی چڕبوون شتێکی لێ بکەوێتەوە شتێک ئەنجام بدا ئەو ئەوی ئەنجامی دەدا چییە شاشبوون بێت ئەوە ممکنە کە چڕبوون فاعلی شاشبوون بێ خۆی هەر فاعل بێ خۆی شاشبوونەکە دروست بکە یا هەروەها ئەمە چۆن دەکرێت لە هەر کام لە لێکدژەکانی تر ڕوو بدات یعنی یەکێکیان ئەوی تریان دروست کە ئەمیان فاعل بێ ئەویان منفعل بێ کارتێکراو بێ یعنی ئەویان ئەمە بێ کە لەم کەوتووەتەوە و بەکارکردنی ئەم کەوتووەتەوە نەک لەم کەوتووەتەوە بەکارکردنی ئەم ئەو هاتووەتە بوون یعنی ئەم وەکو علەتی کارایی فاعلی ئەوی تری چی کردبێ دروست کردبێت و هێنابێتە بوون ئەرا چونکە ناکرێت خۆشەویستی زاڵێتی لەگەڵ خۆیدا بێنێت و شتێک بکات کە زاڵێتیە یعنی خۆشەویستی زاڵێتی لێ ناکەوێتەوە تەبان کورهیش بەکاردێنن لێرەوەی کە نەویستنی شتێک یانی حەز لێ نەکردنی شتێک بەس خۆی زاڵیەتیەکە لەوێوە هاتووە کە هەموو زاڵ زاڵبوونێک چییە نەویستراوە یانی شتەکان دەیانەوێ حەزیان بەوەیە ئازاد بن ئەڵێن ممکن نییە خۆشەویستی لەگەڵ خۆیان دژەکەی بێنێ کە زاڵیەتیە خۆی بێنە و دروستی بکات و ئەوە بکات کە زاڵیەتیە یانی زاڵیەتی کردەی یانی بەرهەمی کردەی خۆشەویستی بێت. زاڵێتیش ناکرێت شتێ بکا کە خۆشەویستیە بەڵکو ئەمانە پێکەوە دەتوانن ئەوە بکەن کە شتی سێهەمە و جگە لە خۆیان یانی ئەم دوانە یەکێکیان ئەوی تریان ناکات ئەم دوانە پێکەوە کە کۆ دەبنەوە و شتێک دەکەن ئەو شتە شتی سێیەمە، خۆیان نین. یانی لێک دژەکان ئەگەر مومکن بێ شتێکیان لێ بکەوێتەوە ئەو شتە یەکێکیان نییە، یانی لە یەکێکیان ئەوی تریان بکەوێتەوە. لە لێک دژەکان شتێکی تر دەکەوێتەوە کە شتی سێیەمە کە ئەمان هیچ کامیان نییە. تاوان ئەو شتە سێیەمە وەکو وتمان جگە لە خۆیانە جا ئەلێرەوە کێشەکە دروست دەبێ ئایا ئەو شتە سێ شتی سێهەم ئەوەیە کە لێکدژەکان لەسەری بەندن یا لێکدژەکان ئەوەن کە شتی سێیەمیان لەسەر بەندن تاوان ئەو تەسەورێک کە لێکدژەکان بە بنەما دەزانێ پێی وایە شتی سێیەم کە لەگەڵ لێکدژەکانە لازمە پێویستە هەبێت شتی سێیەم لە چی کەوتوێتەوە لە لێکدژەکان کەوتوێتەوە یانی بە مانایەکی تر ئەوانەی لێکدژەکان لێکدژەکانی هەڵگرتووە ئەوەی لێکدژەکانی هەڵگرتووە لێکدژەکان دروستیان کردووە لەو کەوتونەتەوە چونکە گەر لەو نەکەوتبێتنەوە کاتە لێکدژەکان بنەما نین یا ئایا ئەمەی کە هەیە لێکدژەکانی هەڵگرتووە ئەم لە ڕێگەی لێکدژەکانەوە ئەوە دەکات کە دەبێ بکرێت تاوان لای ئەوانەی کە لێکدژەکان بنەمان حەتمەن دەبێ کاتێک لۆژیکیە کە لێکدژەکان کاریان کرد پێکەوە کار بکەن و شتی سێیەمی لێ بکەوێتەوە نەک یەکێکی تریان یەکێکیان بەرهەمی کاری ئەوی تریان بێت یعنی یەکێکیان ئەوە بکا کە ئەوی تریانە یعنی خۆشەویستی زاڵیەتی بکات یعنی لە شتەکە خۆشە لە دۆخی خۆشەویستیایت بەڵام دەچیتە ناو کورەوە ئەوەی کە لە خۆشەویستی دەکەوێت. دەکەوێتەوە لە جیاتی ئەوەی ڕاکێشان و جەزبکردن بێ تەردکردن و دوورخستنەوە بێت. ئەڵێ ئەمە ناکرێت. یعنی بە مانایەکی تر ناکرێت لە جەزبکردن تەرد بکەوێتەوە. یعنی ئیشی جەزبکردن ئەوە بێ کە چی بکە؟ دوور بخاتەوە. ئیشی ڕاکێشان ئەوە بێ کە دوور بخاتەوە. ئەمە ناکرێت. ئەگەر ئەمەش نەکرێ کەواتە دەبێ ئەم دوانە کاتێ یەکێکیان جەزب دەکا ڕادەکێشێ و یەکێکیان دوور دەخاتەوە، لە دەرەنجامی ئەمەی کە یەکێکیان ڕادەکێشێ و یەکێکیان دوور دەخاتەوە شتی سێیەم بێتە ئارەوە. ئێستا ڕۆشنە وانیە؟ ئەڵێ تاقمێک پێیان وایە یەک بنەما بۆ هاتنەبوونی شتەکان نییە و دوو بنەمایە، هەموو شتەکانیش بەهۆی بوونی ئەو دوو بنەمایەوە سروشتێکی جیاوازیان هەیە. تەبعەن ئەمە هەر مەبەست لە لێکدژەکانە. با بزانین دەچینە سەر پەرەگرافێکی تر. ئەڵێ جگە لەوەش مرۆڤ لەوە سەری سوڕ دەمێنێ ئەوانەی کەوا بیر دەکەنەوە لێکدژەکان بنەماکانی هاتنەبوونی شتی سێیەمن چۆن لێکدژەکانیان بە بنەما ناساندووە و ئەوەی کە لەوان دەکەوێتەوە بە بنەما نەیان ناساندووە، لە کاتێکدا ئەوە ڕۆشنە کە هیچ یەکێک لە لێکدژەکان نادۆزینەوە کە جەوهەر بێت بۆ شتێک لەو شتانەی کە هەن. ئەوەش ئاشکرایە نابێت بنەما لەبارەی هیچ بابەتێکەوە بوترێ، چونکە گەر وترا ئەوە دەبێت بە بنەما بۆ بنەمایەکی تر. ئەڵێ ئەوە لەلام سەیرە، ئەوە جێگەی سەرسوڕمانە. ئەوانەی کە وتویانە لە لێکدژەکان شتی سێیەم دەکەوێتەوە، باشە بۆ شتی سێیەمیان بە بنەما نەزانیوە؟ تەبعەن ئەگەر ئەمە سەبەبێکی هەیە کە بە بنەمایان نەزانیوە، ئەویش ئەوەیە چونکە وتویانە شتی سێیەم لەمان لەم کەوتونەتەوە، لەم دوانە کەوتوێتەوە. ئێ مادام لەم دوانە کەوتبێتەوە یانی چی؟ یانی ئەوەیە کە لێی کەوتوێتەوە نەک بنەما بێت، کەواتە بنەما نییە. بەس ئەم دەیەوێت سەرسوڕمانی خۆی یانی ئەم سەرسوڕمانەی لێرە غەڵەتە چونکە سەبەب هەیە بۆ ئەوە بەس ئەو دەیەوێت بڵێ باشە بۆچی شتی سێیەم کە بابەتە دواتر دەڵێ بابەتەکەیە ئەو بنەما نەبێت و دوو لێکدژەکە ئەوە بن کە لە شتی سێیەمن یانی بارکراون لەسەر شتی سێیەم تەبعەن یەکسەر لێرە باسی جەوهەر دەکا یانی باسی ئەوە دەکا ئەو شتانە دەکا کە لەبارەی شتێکەوە دەوترێن کە جەوهەر نین، لەگەڵ ئەوەی کە جەوهەر لە بارەی هیچ شتێکەوە ئێمە نایڵێین. جەوهەر ئەوەیە کە هەیە، نەک ئەوەیە کە دەڵێین ئاوایە و ئاوایە و ئاوایە. ئەوەی کە هەیە ئاوایە و ئاوایە و ئاوایە. یانی ئەم شتانەی کە دەیدەینە پاڵی، دەیدەنە پاڵ جەوهەر. لەبەرئەوە جەوهەر خۆی نادەینە پاڵ هیچ شتێک. ئەڵێ ئێمە ناتوانین ئەگەر بگەڕێین بۆ لێکدژەکان، لەناو لێکدژەکانە یەک دانەیان نادۆزینەوە کە جەوهەر جەوهەر بێت. یانی جەوهەر بێ بۆ شتێک یانی ئەو ئەساسە بێ کە ئەو شتەی لێ کەوتووەتەوە و لێ پەیدا بووە و لێ لەسەری ڕاوەستاوە لەبەرەوە لێک دژەکان جەوهەر نین کە جەوهەریش نەبن ناکرێ بنەما بن بۆچی چونکە جگە لە جەوهەر هەر شتێکی تر هەیە ئێمە لەبارەی جەوهەرەوە دەیڵێن بەڵام جەوهەر خۆی لەبارەی هیچ شتێکەوە نایڵێن یانی ئێمە هەر شتێکمان هەیە دەیخەینە سەر جەوهەر، بەڵام جەوهەر هەموو ئەوەی کە خستوومانەتە سەری، جەوهەر هەموو ئەوە ڕادەگرێ، بەڵام خۆی لەسەر هیچ شتێک ڕانەوەستاوە. خۆی ڕاگیرکەرەکەی، ئەوانیش ڕاگیر کراوەکان. لێکجەکان لەسەر جەوهەر وەستاون، ڕاگیراون. کەواتە ئەم ئەساس و بنەمای لێکجەکانە. چونکە گەر بێت و ئێمە بنەما وتمان فەرزەن وتمان بەس جەوهەر لەبارەی چۆ ناوترێ ئەوانی تر لەبارەی شتێکەوە دەوترێن ئەگەر لێکجەکان لەبارەی جەوهرێکەوە بوترێن یانی بدرێنە پاڵ جەوهەرێک فەرزەن ساردی و گەرمی ئەمە دەدەینە پاڵ ئاسن ئاسن جەوهرە ساردی و گەرمیەکە داومانتە پاڵ ئاسنەکە یانی ئەگەر ئاسنەکە نەبێ ئێمە ناتوانین لە بە ئاسنەکە بڵێن ینی ناتوانین سارد و گەرمی ئەگەر ئاسنەکە نەبێ ناتوانین سارد و گەرمی لەبارەوە بڵین بۆچی چونکە سارد و گەرمیەکە دەبێ ئەساسێکی هەبێ ئەو شتە ساردە یا گەرمە ئەگەر ئەو شتە نەبێ ئێمە ناتوانین بڵێن ئەو شتە ساردە یا گەرمە یانی ئەگەر نەبێت چۆن دەتوانین بڵێین ئەگەر ئەو شتە بنەما بێ سارد و گەرمیەکەش بنەما بن ئەو کاتە بنەمایەکمان لەبارەی بنەمایەکەوە وتووە یعنی بنەمایەکمان داوەتە پاڵ بنەمایەک ئێ ئەمەش ناکرێت بنەما بدرێتە پاڵ بنەمایەک چونکە بنەما ئەوەیە کە شتەکانی لە بابەتە، ئەوەیە کە لەبارەیەوە دە شتەکان دەڵێین، نەک ئەوەیە کە شتەکانی لێوە لەسەر دامەزراوە. ئەڵێ بابەت خۆی بنەمایە. ئا لێرەوە ئیتر فعلەن بەرە بەرە بەرەو ئەوە دەڕوا کە یەکێک لەو بنەمایانەی کە بنەمای ڕاستەقینەی شتەکانن بۆمان بەرە بەرە ڕۆشن کاتەوە. ئەویش چیە؟ بابەت. ئەڵێ ئەوەی کە دەبێ بە بابەت ئەوە خۆی چیە؟ بنەمای هەموو ئەوی ترە. هەموو هەموو ئەوی تر لەسەر ئەو ڕاوەستاوە. ئەڵێ خۆی بنەمایە وا دەبینێ کە دەبێت پێش لە ئەستۆنراوەکەی بوونی هەبێت. تەبعەن بنەما لە ئەستۆنراو ئەوەیە شتانەی کە ئێمە لە ئەستۆی شتێکی دەنێین یانی ئەوەی کە لەبارەی شتێکەوە دەیڵێین. فەرەزەن کە دەڵێن ئاسن ڕەقە ئەوە ڕەقیمان لە ئەستۆی چی ناوە؟ ئاسن ناوە. کە دەڵێن ئاو شلە ئەوە شلیەتیمان لە ئەستۆی چی ناوە؟ ئاو ناوە. ئەم لە ئەستۆنانە دەڵێت دەبێت لە واینە کە ئێمە بیر دەکەینەوە وا دەبینرێت دەبێت لە ئەستۆنراوەکە لە ئەستۆن ئەوەی کە لە لە ئەستۆگرەکە ئەوەی کە شتەکەمان لە ئەستۆ ناوە ئەو بوونی لە پێش لە ئەستۆنراوەکەوە هەبێت یعنی ئاسن دەبێ بوونی هەبێت تاوەکو ڕقی کە ئێمە لە ئەستۆمان ناوە بتوانین لە ئەستۆی بنین چونکە ئەگەر شتێک نەبێ ئێمە شتەکانی لە ئەستۆ بنین چۆن دەتوانین لە ئەستۆی بنین چۆن دەتوانین بە ئاو بڵێین شل ئەگەر ئاو خۆی بوونی نەبێت؟ کەواتە دەبێ ئاو هەبێ تاوەکو ئێمە بتوانین لەبارەیەوە ئەوەی لە ئەستۆ بنێین و ئیتیهامی کەین بەوەی کە ئاوایە. لە ئەستۆنان یانی ئیتیهام کردن، یانی دانە پاڵ، یانی ئەڵێ ئێمە ناتوانین بڵێین جەوهەر لێک دژی جەوهەرە. ئیتر چۆن دەبێت ئەوەی کە جەوهەر نییە ببێت بە جەوهەر؟ یان چۆن دەبێت ئەوەی کە جەوهەر نییە پێش جەوهەر بوونی هەبێت؟ لە یەکەمیانە کە دەڵێ ئیتر ئێمە ئێمە چۆن دەتوانین ئەڵێ جەوهەر دژی جەوهەر نابێتەوە. ئەی ئێمە چۆن دەتوانین ئەگەر لێکدژەکانمان بە دوو جەوهەر دانا ئەو کاتە کەواتە جەوهەرمان دژی جەوهەر کردووەتەوە لە کاتێکا هیچ جەوهەرێک دژی هیچ جەوهەرێک نییە. یانی چی؟ یانی ئاسن دژی قوڕقوشم نییە، قوڕقوشم دژی زێڕ نییە، یانی ئەمانە لێکدژ نین. مرۆڤ دژی پشیلە نییە، چونکە ئەمانە هەرێکان جەوهەرێکی سەربەخۆن. دەستم دژی قاچم نییە، دەست جەوهەرێکی سەربەخۆیە، قاچیش جەوهەرێکی سەربەخۆیە. لە نێوان جەوهەرەکانە دژ نییە، خۆی لە ناو جەوهەرەکانە دژەکان دەردەکەون و دوو دژیش لە ناو یەک جەوهەرە پەیدا نابن. یا چۆن دەبێت ئەوەی کە جەوهەر نییە پێش جەوهەر بوونی هەبێت؟ ئەگەر لێکدژەکان کە لەبارەی جەوهەرێکەوە دەوترێن و دەبێ ئەو شتە هەبێت تا ئەمانەی لەبارەوە بوترێ، چۆن دەبێ بڵێین لێکدژەکان جەوهەرن؟ چونکە ئەو کاتە ئەوەمان وت، ئەو کاتە شتێکمان وتووە کە لە پێش لە دوای جەوهەرەوە هەیە. یانی دەبێت جەوهەرەکە بێت جا ئەم هەبێت. کەواتە ناکرێ ئێمە بڵێین لێکدژەکان چین؟ بنەما. ئەڵێ گەر کەسێک بۆچوونی یەکەمی پێ ڕاست بێت و بیەوێت بڕوا بە بۆچوونی دووەمیش بهێنێ و پێی وابێت لە دوو لێکجەکە شتی سێیەم دەکەوێتەوە، ئەوە دەچێتە سەر باوەڕی ئەو پێشینانەی کە پێیان وابووە هەموو ئەوەی بە سروشتێکی جیاوازەوە هەیە یەکە و ئەو یەکەش یا ئاوە یا ئاگرە یا شتێکە لە نێوان ئەواندا. هەندێکیشیان پێیان وایە دروستتر ئەوەیە کە ئەو یەکە ئەوە بێت کە لە نێوانیاندا هەیە، چونکە ئاگر و خاک و هەوا و ئاو لە تێکەڵبوونی لێکژەکانەوە پەیدا بوون. ئەم پەرەگرافەشتان بۆ ڕۆشن دەکەمەوە و کۆتایی بە وانەکە دێنین. تەبعەن بۆچوونی یەکەم و بۆچوونی دووەم چییە؟ بۆچوونی یەکەم ئەوەیە کە دەڵێ لێکجەکان بنەماکانن، یانی دوو بنەمامان هەیە. بۆچوونی دووەم ئەوەیە کە دەڵێ لەو دوانە ئەم دوانە ناکرێ یەکێکیان ئەوی تریان دروست بکا. ئەم دوانە پێکەوە شتی سێیەم بەرهەم دێنن. ئەگەر بمانەوێ ئەم دوو بۆچوونە کە یەکێکیان پێی وایە لێکدژەکانی ژەن و شتی سێیەم هەیە لێکیان بدەین، یانی بڵێین شتی سێیەمیش کە لەمانە کەوتووەتەوە ئەوە بنەمایە، ئەو کاتە دەگەینە دەچینە سەر باوڕی ئەوانەی کە پێیان وایە توخمەکان، ئاو و ئاگر و هەوا و خاک، ئەمانە چین؟ ئەمانە بنەماکانن. بەڵام چۆن دەگەینە ئەمە؟ فەرزەن ئاگر و ئاو، ئاگر و خاک لای ئەوان لێکدژن. ئەگەر ئاگر و خاک دوو لێکدژەکە بن، ئەوە ئیمکانی ئەوە هەیە لەم دوو لێکدژە چی بکەوێتەوە؟ هەوا بکەوێتەوە. کەواتە لێرە ئەوەی کە بنەمایە دەڵێن هەوایە، چونکە هەوا لەم لێک جە کەوتووەتەوە. یانی ئەگەر دوو کە دەڵێ بوو بۆچوونەکە هینکەین یانی تێکەڵکەن یانی ئەوەی کە لەمانیش دەکەوێتەوە بە بنەمای بزانین. کەواتە بۆ ئەوەی ئەمانە بە ئەڵێ یەکسەر دەچنە دەکەوینە ناو ئەو بۆچوونانەوە کە پێیان وایە شتێک هەیە لە نێوان توخمەکانە بەڵام هەر لە توخمەکانیش دەکەوێتەوە لە لێکجی نێوان توخمەکان دەکەوێتەوە ئەوە ئەویش بنەمایە یانی سێ بنەمامان هەیە لێرە بەڵام ئێمە ناشتوانین لە ڕاستیا ساغی کەینەوە سێ بنەمامان هەیە بۆچی چونکە ئەگەر سێیەمیان لەم دوانە کەوتبێتەوە بنەما نییە ئەڵێ هەیە یەکە و ئەڵێ ببورن وا بێت لە دوو لێکدژەکە شتی سێیەم دەکەوێتەوە، ئەوە دەچێتە سەر باوەڕی ئەو پێشینانەی کە پێیان وابووە هەموو ئەوەی بە سروشتێکی جیاوازەوەیە یەکە و یەکیشیان ئاوە یا ئاگرە یا شتێکە لە نێوان ئەواندا. هەندێکیش پێیان وایە دروستتر ئەوەیە کە ئەو یەکە ئەوە بێت کە لە نێوانیاندا هەیە. چونکە ئاگر و خاک و هەوا و ئاو لە تێکەڵبوونی لێکدژەکانەوە پەیدا بوون. ئەڵێ هەندێکیان پێیان وایە یەکێک لەوانەیە یانی یا ئاوە یا ئاگرە ئەگەر ئێمە وا بیرکەینەوە کە بیرمان بەوە بچێت بمانەوێ هەر سێکە هەرسیانیان هەبن ئەوە ئەو کاتە دەچینەوە سەرەوە بۆچوونەی کە پێی وایە یەک دانەیە یا ئاگرە یا ئاوە بەڵام ئەڵێ بۆچوونێکی تر هەیە دەڵێ شتێکە لە نێوان هەموو ئەو شتانە کە شتێکە لەناو هەموو شتانە یانی چی؟ گەر ئەمانە لێکدژ بن ئەوە ئەو شتەی کە لە نێوان هەموو ئەمانایە بەرهەمی چین؟ بەرهەمی ئەم لێکدژیەیە کە لە نێوان ئەمانە هەیە. ئەڵێ ناشکرێ ئەوەی کە شتی سێیەمە وەک بابەتێک شتی سێیەمی وەک بابەتێک هێناوەتە بوون شتێکی جگە لە لێکدژەکان بێت. ئەڵێ کاتێ ئێمە دەڵێین شتی سێیەم لە لێکدژەکان دەکەوێتەوە و ئەو شتی سێیەمە لە ڕاستیا کاتێک کە دەبێتە بابەت خلێرە کێشەکەی لەسەر چییە؟ خۆی بابەت لێکدژەکان هەڵدەگرێ بەڵام ئەمانە وتویانە چی؟ مادام لێکدژەکان بنەمان شتی سێیەم هەیە بەڵام شتی سێیەم لە لەمان کەوتووەتەوە یانی شتەکەیان پێچەوانە کردووەتەوە یانی کە ئێمە لێکدژەکان بە بنەما بزانین ئەو کاتە خۆی ئەوەی کە بنەمایە ئێمە بە چی دەزانین بەوەی دەزانین کە ئەو شتەیە لەوان کەوتووەتەوە ئەڵێ لەبەرئەوە لێرەوە تووشی ئەوە هاتوون کە بڵێن شتێکی سێیەمە بەڵام کە دەڵێن شتی سێیەمیشە ئەو شتی سێیەمەی کە کردوویانە بە بابەت لە ڕاستیا شتێکە لە دوانەکەی تر کەوتووەتەوە کە لە دوانەکە کەوتبێتەوە کەواتە بابەت نییە بۆچی؟ چونکە ئەوەیە کە لەوان لە شتێکی تر کەوتووەتەوە، بابەت لە هیچ شتێک نەکەوتووەتەوە و بابەت یانی شتەکان لە بابەت دەکەونەوە نەک بابەت لە شتێک بکەوێتەوە. یانی بابەتە خاوەنی چەندێتی و چۆنێتی و ئەمانەی لە خۆیدا هەڵگرتووەتەوە و ئەمانە پیشانی ئێمە دەدا، یانی لە خۆی دەخاتەوە یا ئێمە لە ئەستۆی دەنێین. لەبەرئەوە ئەڵێ ئەگەر ئەمانینیان کردووە، ئەگەر ئەم شتانە هەر ئەمانە هەبن، ئەو شتەش کە بەرهەم دێ لە خۆیان بێ، ئەوە لە دوو لێکدژ کە هەر توخمەکانن، توخمێکی سێیەم دروست بووە کە ئەویش هەر توخمێکە لەوان و کراوە بە بابەت و لە ڕاستیا ئەم هەموو لێکدژیەش عەقڵ قبوڵی ناکات. لەبەرئەوە ناکرێ لێکدژەکان بنەما بن و ناشکرێ ئەوەی لە لێکدژەکان دەکەوێتەوە ئەویش بنەما بێت.